باخ ام کاتت باش بریار کشمیر یازده دخولی پایزه پارلمانی کردستان انجام بدرد که با رژه یاسای اندوانی پارلمانی کردستان ده به کمال تور هیا امرو که قصه و گفتگوی لسر دکرد یکم یعن باز لروشی دوست خورماتو دکرد که لسر دعوی جمعه یاسای پارلمانترانی کردستان و دعوی هم کرد و که دانشتن بکرد باز لبردوخی آورکان بکرد و دیار که خلقی چیز زور لوی که لو روشی که لپارزگای کرکوک و وروالا دوست خورماتو و نوچانی دورو بری روی ده خلقی که زور شوی نومال و حال خواهن زیرش رو بشه چی زوریان لحولیرن لسلیمانین لپارزگاکانی دیکه نبوی امرو لپرلمانی کردستانیش تاوتوی دکرد که پیشتر لسر دوای یاسای پرلمانتاران هم دوایان کردو بوی گفتگوی تیرو تسلب کن بوی ڕێگا چارە ڕێچوێنی دروست بۆ ئەو ئاوارانە بگرێتە بەر و هەروەها دووەمیان دانیشتن لەسەر هەمواری یاسای بەکرێدانی خانوبەرەیە کە پێشتر ئەمە پرۆژە خوێنەوەی یەکەمی بۆ کرابوو درا بۆ لیژنە پەیوەنددارەکان بە لیژنەی یاسای و هەروەها لیژنەی شارەوانی و گەشت و گوزارکەوان راپۆرتی خۆیان ئامادە کردبوو ئێستا هاتۆتە نێو پەرلەمان ئەمڕۆ راپۆرتەکە ئامادەیە و یاساکە هەموار کراوە کۆمەڵێ گۆڕانکاری بەسەردا هاتووە بن لێرە ئەوەستم لەگەڵ کاک شوان شێخ ئەحمەد پەرلەمانتاری فراکسیۆنی پارتی قسە دەکەم لەسەر هەمواری یاسای خانوبەرە چ گۆڕانکاری بەسەر داهاتووە و بۆچی مەسەلەن دەنێک کە باز دەکرێت پێشترش لە دانیشتنەکانی پەرلەمان لە خولەکانی ڕابردوو هەمیشە ئەم یاسایە کاری پێنەکراوە بۆچی کاری پێنەدەکرا و ئێستا ئەوەی کە گۆڕانکاری بەسەر داهاتووە لە بەرژەوەندی چێ دەبێت بەڵێ مادەی سێم لە یاسای ژمارە 87 ساڵی 79 دەوەسێندێت و لە شوێنی وی چەند مادەیەش تێت بابێن دادن وەکو یاسایە دەدەچوێنێت ئەو یاسایەش زیاتر بۆ ئەوەیە کە ئەوانەی لە پێش ساڵی 2008ەوە پازی هەفتی 2008ەوە کە ئەوانە کێشە هەبوو لە نێوان خاوەن ملک و کلیتیەکان و ئەوەی لە پاش 2008ەوە ئەوانە هیچ کێشەیان نەبووە بۆیە لێکوانەدا دەگەڕێنەوە سەر ڕێککەوتی نێوان هەردوو لە خاوەن ملک و کرێتی لە بەرژەوەندی هەردوو لەیاندا بیان تەوازنەک دروست بکرێ لەسەر عەقدێکی نوێ بۆ ماوەی 4 ساڵ ڕێک بکەون لە نێوان خۆیاندا و ئەگەریش ڕێک نەکەوتن ئەوانەی کە پێش 2008 ئەوا دەکرێت لە ڕێگای دادگا داوا بکرێ و نوێنەرانی زەریبەی خانوبەرە و وەتاپۆ لەگەڵ دادگای بەدرێژە دوو بڕی کرێکە دەپرسێنن و بۆیان هەیە بۆ هەر لەیە نشان هەیە لە پاش 15 ڕۆژ تێهەڵبچێت و لێ ڕێگای مەحکەمەی پیدا هەلچنەوە و ئەو کاتی هەرکی حکومەت دەدەچێتن ئەو حکومە بە بنبەردا دەنجێت یعنی ئێوە مەبەستان زیاتر ئەو بۆ کە ئەمە بلانسێک دروست بکەن لە نێوان خاوەنکار و خاوەن ملک و کرێت بەڵێ زیاتر ئەو کێشانە لە نێوان کرێتی و خاوەن ملکە بۆ ئەوانەی کە پێش 2008 وەکو باسم کرد بۆ ئەوەی هەم عەدالەتێک دروست بکرێت لە نێوان هەردوولایان ئیتفاقێکی نوێ لە نێوان هەردوولادا دەکرێتن ئەوە بڕەکە دیاری دەکرێت و ئەگەر ڕێش نەکەوتن ئەوە وەکو باسم کرد بەکوتی ئەگەر لەسەر ڕەوشی خورماتوو ئێوە ئەمڕۆستان هەیە وە دەتانەوێت چ بکەن ڕەوشی خورماتوو کە بەڕاستی فتوشی کارەساتیشی مرۆیی زۆر گەورە بووینێتەوە و نەتەوەی کورد لەوێنێرەکە دەتوانم بێن بە خراپترین شێوە دەرحەق ڕەفتاریان دەرحەقراوە هەموو زۆرە تاوانێکیان دەرحەق بە خەڵکی دوستخورماتی و ئەنجامدا و ئەوڕۆ خەڵکێکی یەکجار زۆر ئاوارە بووینە دەربەدەر بووینە بەو سەرمایە زستانەی لە ژێر خێمە و بەڵێ پەرلەمانی کوردستان ئێمەش کە ژمارەیەک لە ئەندامانی پەرلەمان داوامان لە سەرۆکایەتی پەرلەمان کردبوو کە لە بەرنامەی کاری ئەو وزارەت دابنرێت و لە بەرنامەی کار دانراوە قسە و باز لەسەر وەزعی دوستخورمات و دەکرێت لە هەموو ڕووەکانەوە و پێویست بۆی دەکات هەموو لایەنە پەیوەنددار کە هەوڵ بدەن بۆ چارەسەرکردن بارودۆخی گوڵباخ کۆمەڵێک هەشت پرۆژە یاساش پێشکەش کراونەوان خوێندنەوەی یەکەمیان بۆ دەکرێت مەبەستمە باس پرۆژە یاساکان بکەم پرۆژە یاسای هەمواری یاسای هاتوچۆیە پرۆژە یاسای ئەنجومەنی کاروباری پێکهاتەکان و پرۆژە یاسای دەستەی یەکە پزیشکە تایبەتیەکان پرۆژە یاسای غراماتە پێبژاردن و هەروەها پرۆژە یاسای ئەنجومەنی پزیشکیە ئەمانە کۆمەڵێ هەروەها پرۆژە یاسای کارکردن بە یاسای هەمواری سزادانی عێراقی و هەروەها یاسای زێدەڕەوی لەسەر ملکی دەوڵەت و هەروەها یاسای بەرەنگاربوونەوەی خێزان توندوتیژی ئەمانە هەشت پرۆژە یاسانە لەلایەن پەرلەمانتارانەوە پێشکەش کراون بە سەرۆکایەتی پەرلەمان خوێندنەوەی یەکەمی بۆ دەکرێت خوێندنەوەی یەکەم دواتر دەدرێتە نێو لیژنە پەیوەنددارەکان بەم بابەتانەوە ئینی دواتر دەگەڕێتەوە بۆ پەرلەمان دوای ئەوەی کارەکانی لە لیژنەکە تەواو کران ئەو کات
دیتو نیو پارلمان خود دنجیل سرد دریت یا خود نه و از گل وکم ولی گوران کاری امر رو دکرت لنیو هر دنج نکه امر رو پارلمان که لنیو پارلمانی کردستان لیج دو زور لیج نه هی لیج نه همیشه لیج نه کاتی هی لیج نه همیشه که کم ولی گوران کاری دکرت وقت دیار لمای رابردو کم ولی پارلمانتاری دست بکار بون و هندی چند دست لکار کشان پشکشی سرکایت پارلمان کربو سبوی آلگوری لنیو لیج نکان دکرت آوانی که هاتونتا نیو پارلمان آوان دبردن نیو لجنه همیشه کانی پارلمان ولی نیو لجنه کانش کاملا گران کاری دکرند پارلمانتر دگواز رتو بول لجنه ای تلویدی که دکرند لجنه کانی دیکه زور سپاس حال کارم گران شخوان لپارلمانی کردستان ولگالمبوی سپاس با زنی رکانت